وتقوم الخطباء بالكذب، ئەفەرمێ خەتیبەکان درۆ بۆ خەڵک ئەکەن، ڕاست بە خەڵک ناڵێن. ئەمە حەدیثی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. وتقوم الخطباء، وتاربێژەکانی خەڵک لە کەناڵەکانا، لە جێگاکانا، لەسەر مینبەرەکانا ئەڵێن ڕاست لەگەڵ خەڵک ناڵێن. فیجعلون حقی لشرار امتی، ئەو حەقەی کە حەقی ئیسلام و حەقی منە ئەڵێنەوە نەخێر مافی دەسەڵات خراپترین کەسی ئومەتەکەم. کێ زۆر خراپ و بێدینە؟ ئەڵێ ئەوان لەسەر حەقن، بەڕاستی ئەوان لەسەر حەقن. کێ موسوڵمانە ئەهلی ئیمانەکە بە پیاو خراپ لە قەڵەمەیەن. ئەفەرمێ خەتیبی مینبەرەکان، وتقوم الخطباء بالکذب، خەتیبی مینبەرەکان درۆ لەگەڵ خەڵکا ئەکەن، بە درۆ ئەوەستن لەسەر مینبەرەکان. فیجعلون حقی لشرار امتی، حەقەکەی من مافی ئیسلامەتی و دینەکە ئەیەن بە خراپترین کەسی ئومەتەکەم، ئەڵێن ئەمان لەسەر حەقن، ئێمە شایەتی دەین، ئێمە ئەهلی دینین، ئێمە ئەهلی عیلمین، شایەتی دەین ئەمانە لەسەر حەقن. فمن صدقهم بذلک، ئەوەی باوەڕی پێ بکا بەو، باوەڕیان پێ بکا لەسەر ئەو ناحەقی، لەسەر ئەو درۆی کە ئەیکەن، ورضی به، و پێشی ڕازی بێ، لم یرح رائحە الجنە، ئەفەرمێ بۆنی بەهەشت ناکا. ئەفەرمێ هەچ کەس بەوە ڕازی بێت کە ئەوەی ئەو درۆ و بوختانانەی ئەوانەی کەن موسوڵمانەکان پیاو خرابن و بێ دینەکان بە حەق حەق بیرێتە دەست ئەوان، ئەمیش ئەهلی مینبەر بێ و بڵێ ئەمان لەسەر حەقن و ئەمانە بوختان بۆ ئیسلامەکەن و دژ بە ئیسلامن، ئەفەرمێ ئەو کارە بکات و پێی ڕازی بێت، ئەڵێ فمن صدقهم بذلک، ئەوەی باوەڕیان پێ بکات، ورضی به، و پێی ڕازی بێت، لم یریح رائحە الجنە، تەنانەت بۆنی بەهەشتیش ناکات. دەی ئەمە حەدیسێکی ئاشکرای پێغەمبەرە صلی اللە علیە وسلم کە زۆر لەو نیشانانەی ئەمڕۆ بە چاوی خۆمان ئەیبینین، کۆمەڵێ نیشانەی زۆر هەر هەمووی ئاوا بۆ باس کردوین، ئەڵێی سەیری ئەمڕۆکە و باسی ئەمڕۆ دەکەن. ئەم حەدیسە ئیبن ئەبی دونیا، ئیمامی طبرانی، ئەبو نەسری سەدسی، ئیبن عەساکیر بە سەنەدێکی جەید ئەمە یە گێڕاوەتەوە و لە ئیشاعە لە ئەشراط الساعەی شێخ محمد بن رسول البرزنجیشە هاتووە.